ئەگەر نیتە هێسی من خۆت لێ دەڕیسی من نەکەی دووربی لە دڵم ناو کارە نانەکەی بە هەناسەی تۆ دەژیم دێ هەناسەم نانەکەی بێ هەناسەی تۆ دەژیم دێ هەناسەم نانەکەی تۆی ئەدرەس و پێ ناسەم پێ ناسەم نانەکەی مدارم بم بیان و بوهویا خریب و خویا ستان نوتی یکر بخویا نمزانی اوی ای کافلی موسی ناریویا وامزانی عشقی اویش وکوهی من تاپویا نمزانی لرود و سال لطویشا نامویا هرچی خوش بختیم هبو هموی بر لگل خویا اوی جیهش دوستایتی وکو پندو شکرم اوانه خوشتان دویم اگر بونه هاندرم ئێوە دووساوی منن من پێتان بەختەوەرم لە قەزیەی ڕق و قینەش دیژم وەکو نەشترم ئەوانەی ڕقتان لێمە خۆم لێمە کارە سەرت کرد بەس گەوادین بۆ ماوە بەس گەوادی